خمو دردی زمانه بجاری پیری کردم حضرت و دور کتنی یار دین و طاقتی بردم عشق و جوانی کی تویا دور لب زندگی کردم آخری بنصیبم نبود چاورشی کردن زردم درد دلم کمی عاشه نفسی زیارد لکوشه ماشینی کد بو دکرم شوانه بو گردشه هرزانه بو ما چکن شنو تاکنی الرشه دلای لبو خواست بینیم قدم لبین ما پیشه لبر باب نمیرم تاکن دلی لیم بیشه لبر وقتی خوک قاله قریب شوی دششه های نخوش و درد دارم نخوش یکی بتینم با دکتر چاره نایا درد گران و سنجینم کمپانجی ما موساکن با بخوین یاسینم با دستوراتی شرعی جواسیت و تلقینم کمپانجی لیو آلکن تاوی بیت سرینم حتا و برحماوم با تیری ببینم سیکر کل می ماسکایم بزاینا چشینم ای هیچ شاری دیم نماوه خنا دبم بو خدا بالکو بین آی من آور لطو بر بده تا دلت نرم دبه لگل من دی تارده با خود پیم دلای فرمو اتو میرو من گده او جا سلامو علیک او سری گر سودم حيشتي خوليم لامدا وكوتر مكارود بالاهم نصوتي آور بقري وقنود خود كم آبا وكسي اگر توي وداس كود در تو للاي دخوي دمي بكل مت كود بختو ضلي بيت شارم للاي شالي رش كود غبي دنيا دوريدم شكم بو خمر بيني ديواني سرم قربو كم ديار بو خابريني امرو دوينم ليدكا سير رازنا درشيني روشي ضليت يبكنا روشي شجدم قريني روشي احوال دبسي سي روشانيش نامديني كاري ارتب ندانا لو كاري دانا مني فخم سير دوت شاوي شو شي ضليم دشكيني فاق ما يكسر كردم حسبينا كم تمليني فنام بوتو خدايا دبيت شم بسر بيني بارچه وشو شي ضلم نقاي تو يدشكيني او عشق بري قرتو تويني ضلم درجيني بوشي رشماري هوبي لو شو يتكليني داري شمشادت قدت فرد الصال خوي دنويني مرواري خدو خالة سينا ومام دنخشيني هربصة وأويني تو آوازم لي درسيني كي هيا اللم زمانة دي ايمة بيبقيني ديماني دبق قربان دي دامن في قي قربيني دام دخمني ودمي تاكلا باب دخويني هربا خمساني مبيري لملي دكا توربيني دوتشاني والدز قرتو درواب ومرشبيني يارم كشا سليمانيا هزار باك زادي ديني قاسم دصل جيرينيم يار دولة بمخنشيني وبالي بودش يشم امرو جواتنا لدويني هاي شاورش درد دل جانم لبهاني درمانم تو حبي من زندانم تو مرتي من يشبانم هرا واشد بودكم بصق ليني شاوانم كويدا خوشي شاخان راوشي شوفانا كانم بطري لنا وشي وردان هلوم نصر بردانم بيني قمري وقناري بولبوليني وباغانم هلاليني وزماندي يلاقي قشو جوانم غزالي من لا نبيان وقلاسي بالاشيانم قرتو دبي بليلي نزلوني سرگردانم اگر دبي بشيرين فرهادي سرشيوانم دبي الزلي خساني بسمم لنا وبيرانم شقيتي نليني اغامي ودريانم اگر دي بودا وطن
سەرچۆپی باش دەزانم کە تۆ بێ دۆست و یاری گەر تۆ بێ دۆست و یاری ئەمنیش بێ دەستگیرانم کە بێ هەوڵات بژینم بێ پەناو پشتیوانم خۆ بەوە نیە خانندەم قەدری جوانم دەزانم ئەگەر ئەمن سەرەر بێم بە تۆ دەکەم بەخەنم بە قورئانە سوێندە خۆم خەبەردی خانەقایە ئەمن دەستمە زەمبیلی سەد موریدی تێدایە مرید بە قوربانت بم کەگڕا بۆم کەم دوعایە یارم گەلێ منداڵە چاوڕەش لەگەڵم نایە دوعا دەکەم لای خودا ئەپارێمەوە خوایە ئەو چەندڵی نەرم بێ بۆ من بێتە ڕەدایە هەی بۆ خۆم زۆر جاران دەڵێم خۆزگەم بە ئاویکانی چاوڕەژەگەر هەڵدەسێ سبحەی نەزوو بەیانی بەدەستی خۆی دەینێرێ بۆ هەنیە و نێوچاوانی قەترە قەترە دێنە خوار تا دێنە سەر کۆمانی هیچ لەوێ ڕاناوەسێ لەبەر نەسکی و نەرمیانی لەگەرنی زەردی بهاڵێم لەگەڵ زوڵفی موریانی لەوێش دەقسێ وەکومان بۆ نێو سنج و مەمکانی لەگەرنی دوو هەر ئاڵێم لە دوو هەنارەی ئاڵێ پرسی بەخەوانی چەند خۆشە گەر هەت بێ یارێکی جانی جانی وەک ڕەشماری لەیاڵێ ئێوارێتە بەیانی دەستی لێ نەژێزیەوە لەسەر جووتەی مەمکانی هەر وەک نەبەتی بمژی لێوی سفت و قەیتانی جارجارەش بۆتە بەنجێ من گەچی سەر کوڵمانی لێوت قەیتانی ئاڵە چاوەستێرەی بەیانی هەنیەت مانجی تابانە لێوت وێنەی قەیتانی منگت کەشەفتی زێڕە هەنگت کەسرەفتی زێڕە مەم کردوێنەی پنجانی باڵای دەڵای نەمامە گەردن وەکەی زەرانی هەی ئەمنی کردە کەمان چێش دەناڵێنم وەک دەروێش کەوتم هەر وەک دنیا چێش چون بەندم دێ پاش و پێش لەبەر خاتری چاوی تۆ بەزیێم یەشتۆ کەم و کێش بەبڕنۆی لە سنگیدا قەت نەماوە وەفوێش بەگوڵ لە جەرمیدا لە ماچکردن دەستمە پێش گەملەت کەم بە خنجەر دەرحەم بێنم بەم و شێش بەما چێشی لێو ئاڵێ ترینم دەبێ سەڕش من بە کوردی دەڵێم مەز بە عەرەبی ئەڵێ لێش هەی لە ناجانێ بەرکەمران لە شنۆیە حەسەن نوران لەم حاڵی بێشار وێران لە سندوسی ئەخڵەوان لە دێهاتی حەماڵیان لە شارستانی بۆکان دەڵێنت بە قوربان بێ مانتیقەی بەی مێرگان چرقەی لە جەرژێنەم یاری سەنجین و گرفت هەی دنیا دەوران دەورانە نەسڵم گۆزە ژیرانە هەندی تاسە کارخانە عیبت تێدانیە جوانە دەڵی سێوی لوبنانە ئادا دوورگە و داڕانە سەوڵی تەپکە و کارخانە مڵشی تەوڵەمیانە یان قەبرە و غەڵیفانە خۆزنەوە و خۆزەڵوانە ئاغا سوورە و ئاسانە کەوڵانەیان نستانە سێنەسرەیە و نستانە ماشگەیە گشتیلانە ئەی گورگەیە و ئاگوەتمانە تاشێوە و سمسیلانە تۆڵت وێیە و سوالانە کاڵندەرێ و ئەملانە دلەنیە سوورەبانە هەڵتەنیە شیوەشانە ئیمنبانە و گوندانە بەماچیەک کە دەرزانە هەیژوە لە من بێ چاوەکەم با بە کوردیت حاڵی کەم لەسەر پەنجەی لێواڵێ تۆ بە وەستەغفارەکەم هەتا یارم مەیلی بێ ئیتر دڵداری ناکەم یەخێک راست خراپە هەڵی گرە بۆ چادەکەم سنگت باخی سەردەشتێ بۆ خۆم سەرسەڵی دەکەم کە بۆ خۆت بۆ من نەبووی چەکەت بدرە بە کوڕەکەم